پێشانگای هەژدەهەم لە ژێرناوی سەربەخۆیی هەڵگری هەموو بەهاکانی جوانی سوپاسی هەموو لە یاری دەکەم بۆ ڕاگەیاندن و ئەو کەسانی کە هاتینە بۆ پێشانگاکەم و سوپاسی جەنابی شناخت دەکەم کە بگرێ باس بۆ ئەوەیشەی کە پێهەستای ئەوەشیان شتێکی جوانە کە ئەوەیشەی کە لەسەر داکۆشی لەسەری دەکەی وتر خزمەت بە هونەری و کوردی دەکەی جەنابت من وەکو بەهرەمەند دارە محەممەد عەلی بەڕێن لەو پێشانگایەدا سیوۆ تابلۆ نمایشکردیە تابلۆیەکان تەسیبی بۆ جستەی ئەو بیرۆکەم دەکەن کە بیرۆکەی سەربەخۆییە سەربەخۆیی کەس نییە لە کورد ئەوڕۆ حەز نەکات نوقسانی ئەو سەربەخۆیە هەیە حەز نەکات بە سەربەخۆییەتی خۆی و سەربەخۆییەتی فکر و سەربەخۆیی کۆمەڵگە و مرۆڤ هەموو شتێکی جوان هەموو بەهاکانی جوان جوانی چونکە سەربەخۆی هەموو شتانی تێدایە بەڕاستی ئەمە من وەکو شەخسی خۆم ساڵەهای ساڵە لە بەفتەدا ئیش دەکەم مەعاناتم زۆرە کارەساتەکانی کوردستان زۆرە قەت کارەساتەکانی کوردستان کە هەموو گەڵاڵە بووە بیتە مەعانات و ژان و ژوور لەسەر مێشک و دروکە دوو نیوە تر لێرەدا من دەمەوێ ئاماژە لە بۆ شتێک بکەم لە هونەرەکەی خۆم کە پێشتیش ئاماژە پێکردی لە زۆر جیگا و لە زۆر جیگانە لە چاوپێککەوتن و لە ئەو زوو شوێنانەی کە باسم لێکردیە لەویش مەسەلەکەی مەسەلەی ئاوێنەیە ئاوێنە لە ژیانی من بۆتە شتێکی بەڕاستی قیمەتدار قیمەتی خۆی هەیە بەهای خۆی هەیە لە لای من ئاوێنە لە ناو ژیانمان نەبێ ئێمە ناتوانین بەڕاستی ئیسانی بێ ئاوێنە ئەگەر ئاوێنەشی نەبوو دەبێ ئیسانی دووەم بیتە ئاوێنەی ئیسانی یەکەم بۆ یەکتر بخوێنینەوە ئاوێنە فەلسەفەیەشی خۆی هەیە لە وجودی ئێمەدا ڕۆڵ و دەورێکی گرنگ و باڵا دەژێڕی لە کۆمەڵگەی هەموو کۆمەڵگەی ئینسانیەت بە تایبەتیش لەناو ئێمە کوردەواری و لەناو ئێمە کوردە من ئاوێنە هەروەها بە ئەوەتە تەوزیف و هونەرەکەی خۆم نەکردیە بەڵکو بۆچوونی زیادیام لێ هەبووە و کاری وام لەسەر کردووە کە بۆ حەقیشی خۆم وەکو بیرۆکەی خۆم بۆ سەر ئاوێنە و حەقیشی ئاوێنەش ئاوێنە ئەو حەقەم پێ بدا کە من ئیشی لەسەر ئاوێنە دەکەم بالفعل ئاوێنە بەهانام هاتیە لە زۆر جیرۆکرافتەکانی هونەری و جیرۆکرافتە بابەتیەکانی هونەری ئاوێنە بەهانام هاتیە لە مەسەلە دەروونیەکانی نێوکۆمەڵ لە مەسەلە با بڵێن عادات و تەقالید و داهونەریتی و نێوکوردەواری بەهانام هاتیە ئاوێنە لە نێو کوردەواریدا پێگە و جوانی و مانەی خۆی هەیە ئاوێنە لە نێو بەڕاستی هەر ماڵێک ئاوێنەی تێدا نەبێ من بە ماڵی نازانم هەر شوێنێک دەزگایەک ئاوێنەی نەبێ من بە دەزگا و شوێنی نازانم ئێمە لە ناو خۆمان لە بەتایبەتدا کوردستان ئێستا نەبێ پێشتر کەمێک بوو بەس ئێستا باشترە لە دەرەوەی وڵات من چۆم سەفەر بکرد لە شارەکان لە دەزگاکان ئاوێنە زۆرە دار و دیواری ئاوێنەیە دیارە ئەو ئاوێنەیە دەوری خۆی هەیە بۆ هەمەلایەنە یانی ڕۆڵی ئاوێنە Thank you.
آوینه لنیو باسم کردیه پیشتریش اگر لنیو کودواری ده لباخلی شانکاری که به لنو جرفانی که به تنها دجی لنیو مرو معبود بزکی اگر کسی نمو للای آوینه باخلی در دینی ویتر لگر آوینه ده دکی ویتر گفتگو دبیت آیا دبیت کسی دو عشقی دو بلکه عشقیه کمی شو کرد لو جگا بیابان سولوانی که با خبز بخویم آیا نکه با خالیتی او کو آیا نه انسان ساکار که لنیو انسان مدنی تکدا لنیو زمتا کانی همو کتانی او روی مودیرنی جنو آفرتی امر روی امسر دلو بگروی بری آوینه لگ آوینه کمشینا زیتری هی همو گرد بیان روشیان خوتا نزانم مانای چی دگینی باشا لناو بیانی من حل دست بو ما بی آوینه ناتوان نبی خوبی لناو برابر آوینه ریکو پیک بکم اینجا بیم داریا پیم داریا تو وای وابکا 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 اینجا جوان دمیم اینجا برو دارو مانه وی آوینه دوری جوانی اینا بو دوری جوان کاری اینا بو اگه تو رو بندلی پیم کنا اگر لنا خوشی در مانه پیم کنا اگر لگیریان دار بندلی پیم کنا او جانم دوی لگریانیش دنیا آوینه لگرم دارم دنیا بابت یکم ملاو کردو لرامان ملاو کردو بنای آوینه لای بیستگی نیا کمولی رو بیاو نمینالی فیلسوف یعنی بس فلسفه چی خومی تایبتی خوم نسر آوینه تو مار کردیا آوینه لینه افتاو بلو کانم اگر آوینه حقیقیم درست کدوی که تو تماشای تابلو دکی که تماشای اوینش کردن او خود رو نام ببینی به معنا توش بوی به شکل تابلو که به شکل جوانی به شکل حسونی من فکر و ایدیای من چون که خود رو نام اوینه که دبینیم ایتر قصه زور لسر هوا اما کته یو ندیم لسر آمین انشاءالله بود رفش تر باسی شتی تر دکین لپروژم داره انشاءالله بکن تایی بدیم ایتر لیده رسو بستم